تچینێ با ڕۆژمە بەن و سەی شەو تاری پەلۆن خوڕۆنن ڕێعات سەر جۆمیر بەن و ژار زڵۆمات لەڵا بەن و ئاسمین سەر تچینێ با ئەس فەقیرمۆنەن و کوچۆن دەلۆ بەن و سەری کوێن خوبینکەن و چۆرۆن ئاوارە گەیرەن و تچینێ با زمستۆن سەد خۆ بەڕادۆن باسەر سەقەم بەن و ئەز ڕەوشەن و وەسار هێرس بەن و دار بێ پەل گولیستان بێ گولمۆنەنا تچینێ با تاقەت نێمۆنەن و ننگۆن گرانێ بندەستێما بێ حال بیننا دویایش ڕیان نێمۆنەن و بلبل کاتوەن و دەلۆ بەن و تچینێ با یێگای مدتەلە هار بەن و ئەو کەلمە لەیل تینجای چلای خۆ بینکەنا ئەستارە بێ شەوق مۆنەن و تچینێ با ez min milletin şermaye monenu çilay huye mişvena hona derd mi giran benu mil miser seyçeyle adil beş